بامدبوونی لێپرسرەوانی باڵای حکومی و حزبی و فەرماندەکانی پێشمەرگە و ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی و پیاوانی ئاینی لە بنکێ مەشقۆ ڕایانانی پۆلیسی کەرکووک و لە ژێر ناونیشانی پێکەوە لە پێناوی دارەیەکی سەرکەوتوو قۆناغی دوای داعش و بنبڕکردنی بیری تەکفیری پۆلیسی کەرکووک کۆنگرەیەکی فراوانی ڕێکخست لە کۆنگرەکەدا تیشو خرایە سەردۆخی ئەمنی عێراق بەگشتی و کەرکووک بە تایبەتی هەرۆکتاوتوی قۆناغی دوای لەناوبردنی داعش و پێکهێنانی ئیدارەیەکی سەرکەوتوو بە بەشداری سەرجەم پێکهاتەکانی پارێزگاکەکراو پێشنیاز بۆ چۆنێتی ئەنگاونان بۆ لەناوبردنی بیری تەکفیری و شێرکردنەوەی کۆمەڵگا خرایە ڕوو سەرەتای کۆنگرەکە وتەیەک لەلایەن عەقید هەڤاڵ عەبدولموحسین ڕێخەری کۆنگرەکەەوە پێشکەشکراو تێدا تیشکی خست سەر چۆنێتی کارکردن بۆ قۆناغی دوای کۆتایی داعش و گەڕانەوەی ژیانی مەدەنی بۆ ئەو ناوچانەی ماوەی دوو ساڵە لە ژێر زوڵم و ستەمیچەتەکانی داعشدان ئەم کۆنگرەیە بۆ یەخستنی هەڵوێست و بیر و بۆچینی هەموو دەستگاکانە ئەمنی و ئیداری و ئاینی و عەشایری بۆ بەڕێوەبردنی ناوچە ڕزگارکراوەکان پەنا بەخوا و گەڕاندنەوەی ژیان و خەنە بۆ خێزانە ئاوارەکانی ئەو ناوچانە دوای گەڕانەوەیان بۆ سەر مولک و ماڵیان و بۆ دووبارە تێکەڵاوکردنەوەی هاوڵاتیانی ئاوارەی گەڕاوە بۆ ناوچەکانیان لەگەڵ هاونیشتمانیان کە ماوەی زیاتر لە دوو ساڵ لەژێر حکمی بۆگەنی داعشن چونکە زۆر ئەستەمە دووبارە تێکەڵکردنەوەی ئەوانەی لەژێر حکمی داعشی دوور لە دین و ئەخلاق بوون کە فێری ژیانی توندوتیژی و سەربڕین و جەلدکردن و ڕق و چینە بوون لەگەڵ ژیانی مەدەنیەت و پێشکەوتن کە ئیدارەی کەرکووک مەبەستێتی بەڕێزان ئەرچی هەمومانە کە خۆشەویستی وڵات و خۆشەویستی کەرکووک کۆمان دەکاتەوە بە دوای ڕێگاچارەی گونجاو بگەڕێین بۆ گەڕاندنەوەی ژیانی مەدەنیەت بۆ ئەم ناوچانە دواتر چەندین بابەتی فکری و ڕابۆچوون سەبارەت بە دۆخی ئێستا و قۆناغی دوای کۆتایی هێنان بە داعش لەلایەن چەند کەسایەتیەکی سیاسی و ئاینی و چالاکوانانی کۆمەڵگەی مەدەنیەوە پێشکەشکران دیارە ئێمە لە سەروبەندی کۆتایی هاتنی داعش لە عێراقا بە شێوەیەکی سەربازی دیارە هەموو سەرکەوتنێکی سەربازی ڕۆڵی خۆی هەیە بەڵام کۆتایی بە داعش ناهێنێ لەبەرەوە ئەبێ ئێمە کۆتایی بە فکری داعش بێنین ئەمڕۆ پۆلیسی کەرکووک کۆنگرەیەکی بۆ ئەوە ڕێخستووە لە دوای داعش چی بکرێت لەلایەنی ئیداری و لەلایەنی سیاسی و لایەنی کولتوری و لایەنی کۆمەڵایەتی دەستپێشخەرەکەیان دەستپێشخەرەیەکی زۆر باش بوو ئێمە وەکو نوێنەری کەرکووک لە پەرلەمانی عێراق وتەی سیاسیمان پێدرا لە وتەیە دیدی خۆمان خستە ڕووکە بۆ دوای داعش پێویستمان بە زنجیرەیەک تەشریعی قانون هەیە زنجیرەی قانون دەربچێت چۆن ڕوبەڕووی ئەم بیرە توندڕەوانە ببینەوە چونکە تەنها بە سەرکەوتنی سەربازی کۆتایی بە داعش نایە ئەبێ کار لەوە بکەین بە سەقافە بە تەربیە بە تەعلیم بە بحوز بە هەموو شێوەیەک ڕوبەڕووی ئەو بیرەتونڕەوانە بینەوە ئێمە لە شەڕێکاین شەڕێکی هەم فکریە شەڕێکی عەقائیدیە شەڕێکی بەڕاستی عەلامیە شەڕێکی جەبهەوی و جەنگاوەریە بەڕاستی ئەم یعنی ئەم شەڕە توانی بلێ حەربێکی عالەمیە بەڵام ئەبێ عینەن لە هەمان کاتە دەور و دەور و کەلیمە و زمانی منبەرەکان و مامۆستای ئاینی لە مەرحەلەیە ئەبێ واضح بێت ئەم فکرە ئەبێ بڵاو بکەینەوە ئەبێ تەثقیفی گەنجەکانمان بکەین دوای ئەم مەرحەلانە کە بە هیچ شێوەیە نێزیکی ئەو فکرانەکەن ئەسن نێزیکی ئەو کتێبانە نەکەون کە تۆنڕەوی و کە لە ئەشخاصی بەشبوو و نەناسراوەوە بڵاوەکرێت بەڕای ئامادەبووانی کۆنگرەکە داعش شکستی هێنا و کۆتایی پێدێت بۆیە پێویستە حکومەتی عێراقی و سەرجەمدام و دەزگا و لایەنەکان ئامادەباشی بۆ قۆناغی دوای داعش بکەن و شان بەشانی بنیادنانە و ئاوادانکردنەوەی ناوچەکان بە بەرنامەیەکی تۆکمە ڕوبەڕووی فکری تەکفیری ببنەوە لە پێناو بنیادنانی کۆمەڵگەیەکی ئاشتیخواز و نیشتیمانپەروەر حەسیب حارس کەناڵی ئاسمانی کەرکووک